دیمەنەکانی فڕۆکەی بێفڕۆکەوان ڕۆژی پێنجشەممە ئەوە نیشان دەدەن دەیان کۆچبەر لەنێو فارغۆنەکانی شەمەندەفەرێکی بارهەڵگردان کە لە باکووری ڕۆژهەڵاتی مەکسیکەوە بەڕێکەوتووە و بەرەو سنووری ئەمریکا دەڕۆن. شەمەندەفەرێکی بارهەڵگر کە بە ولایەتی کواهویلا و نیۆڤۆ لیۆنی مەکسیکدا تێدەپەڕێت لە سنووری ولایەتی تەکساس پڕ بوو لە دەیان کۆچبەر و لەسەر ئەو فارغۆنانەی کە سەریان دانەپۆشرابوو دانیشتبوون و چاوەڕێ بوون بەرەو سنووری ئەمریکا بڕۆن. لێرە کەسانێکان برسی و تێنوون، لە ژیر گەرمی خۆردا بە پێ ڕۆشتووین، تەپوتوز برسیەتی لێ بڕیوین، سبەی ڕۆژێکی ترە و کێ دەزانیت چی چاوەڕێمان دەکات، ئەوەی ئێمە دەمانەوێت ئەوەیە کە ئەوان یارمەتیمان بدەن. بەپێی ئەو زانیارانەی کە سەرۆکی مەکسیک بڵاوی کردوونەتەوە، دەسەڵاتدارانی سنووری ئەمریکا لە نیوەی یەکەمی مانگی نۆدا ڕووبەڕووی زیاتر لە 142 هەزار کۆچبەر بوونەتەوە لە سنووری ئەمریکا و مەکسیک. لەم هەفتەیەدا بەرپرسانی ئەمریکا بە شێوەیەکی کاتی هەندێک لە دەروازە سنوورییەکانیان داخست بۆ گواستنەوەی ئەفسەرانی گومرگ و پاراستنی سنوورەکان بۆ پرۆسێسکردنی هاتنی کۆچبەرانی زیاتر، ئەمەش سنووردارکردنی ڕۆیشتنی کاڵاکان بۆ ناو وڵاتەکەش دەگرێتەوە. کاری پۆلیسی خۆجێیی دابینکردنی ئاسایشە بۆ پرۆسەی کۆچکردن، لە ئەگەری ئەوەی ئەوان واتە بەرپرسانی کاروباری کۆچ پێویستیان بە یارمەتی هەبێت، ئەفسەرەکان لێرەن بۆ پاراستنیان، بەڵام ئۆپەراسیۆنەکە لە دەستی بەرپرسانی کاروباری کۆچدایە. کۆمپانیای فێرۆمێکسی مەکسیک کە کۆمپانیایەکی شەمەندەفەری مەکسیکییە، لەم دواییانەدا گەشتی بەشێک لە شەمەندەفەرە بارهەڵگرەکانی ڕاگرت دوای ڕۆژێک لە مردن و برینداربوونی سەختی ئەو کۆچبەرانەی کە سواری شەمەندەفەرەکانیان بوون. دیمەنەکانی فڕۆکە بێفڕۆکەوانەکان گرتەی ئەو ساتانەیان تۆمارکردووە کە دەیان کۆچبەر لە نێوان دیوی ئەمریکای ڕووباری ڕیۆ براڤۆ و دیواری سنووریدا گردبوونەتەوە دوای ئەوەی توانیویانە لە بەربەستە تەلە دڕکاویە مەترسیدارەکەوە بپەڕنەوە لەپێناو خەونی گەیشتن بە ئەمریکا. هاوکات دەیان کۆچبەری دیکە ڕۆژی هەینی بە ڕووباری ڕیۆ براڤۆدا پەڕینەوە بۆ ئەوەی خۆیان ڕادەستی دەسەڵاتدارانی ئەمریکا بکەن و داوای مافی پەنابەری بکەن. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا.